وەرزی پێگەیشتنی سێوە، جۆتیاران سەرقاڵی لێکردنەوەی بەرهەمی ساڵێک ڕەنج و ماندووبوونیانن. ئەمساڵ دارسێوەکانی حاجی ئۆمەران بەرهەمێکی زۆریان داوە، جۆتیاران ژمارەیەکی بەرچاو کرێکاریان هێناوە تاوەکو بەرهەمەکانیان لێبکەنەوە و ڕەوانەی بازاڕی بکەن. براکەمەوە ئێستا ئەمە بەیانیان زوو دێین سەعات پێنجی دێینە ناو باخەوە سێوان هەمووان پێکەوە جەماعەت لێ دەکەینەوە، دوو نەفەر دانیشن سێوێ خاوێن دەکەنەوە، دوو نەفەریش دادەگرن، سا شکبرێن سێوەکەش دواش هەمووی هەرەگرنە بنە سەرەوە بارەکەین لۆ هەولێرێ. لەوێندەرێش سێوەکە بە 300 دینار 250 دیناریە. لە بەو باخەی سێوینە ئیرانی حدود کردیانەوە سێوی مە نافرۆشێت. جۆتیارانی باڵەکایەتی ساڵانە هەزاران تەن سێو لە باشترین جۆرەکەی بەرهەم دەهێنن، بەڵام لە کاتی پێگەیشتنی بەرهەمەکانیان گرفتی ئەوەیان هەیە حکومەت بەرهەمی هاوردە قەدەغە ناکات، ئەمەش وایکردووە جۆتیاران زەرەرمەند بن و بەرهەمەکانیان پارەیەکی ئەوتۆ نەکەن. لە ئێستاشدا کە وەرزی پێگەیشتنی سێوی خۆماڵییە، هاوردەکردنی سێو لە وڵاتانی دراوسێ بەردەوامی هەیە. داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین رێگری لەو بازرگانیەی ئەوەی بگرێتن ئێران و باشماغ و پێنجوێن و کێلێ و ئەوانە لەبەرئەوەی ئەمە وەکو دەبەری باڵەکایەتی بەروبوومەکی گەلەک زۆرمان هەیە سێوەکی زۆر بە هەزاران تەن سێومان هەیە لە دەڤەری باڵەکایەتی عاجی ئۆمەران چۆمان ناوەندە گەڵاڵە بەراستی ئەمە توشی زەرەمەندەکی گەلەک زۆر بووینە ئێستانەکە لەبەر سێوی ئێرانی سێوی مە نافرۆشێ ڕۆژانە 40 50 کرێکارمان هەیە پارەی ئەو مەسرەفی عەمەلە و کرێکاری بۆ مە نایەتەوە لەبەرئەوەی سێوی ئیرانی گەلەک زۆرە حکومەتی هەرێمی کوردستان ڕێگایەکانی هەموو کردوونەوە سێوی ئێرانی دێ داوا لە حکومەتی دەکەین سێوی ئیرانی قەدەغە بکا بۆ سێوی مە بفرۆشێتن. وەڵاهی بەروبووم بەروبوومی سێوی باڵاکۆیەتی سێوی حاجی ئامران سێوێکی زۆر جوانە بەس بە خۆی پارەی ناکەن ئەوەش بە نسبەت تامێ سێوێکی زۆر جوانە یعنی وەک ئیرانی نییە یە ئیرانی هەموو دەرمانە و کود ئەوەی لێ دەدەن ئەوە نە ئەوە قوماڵیە دەرمان و چشتی لێ نادەن تەماشای ئەو سێوە بکە تخوا ئەو سێوەی هەندێ 400 دیناری ناکەت ئێستا ئەو سێوە ئێستا بە هەولێرە 400 دیناری ناکەت سێوی ئیرانی هەندی تێ کردیە لە باش ماخ لە هەموو جیاڕات تێت. جوتیار تاوەکو بەرهەمی ساڵێکی پێدەگات خزمەت و خەرجیەکی زۆری دەکەوێتە سەر، کەچی کەمتەرخەمی حکومەت و وەزارەتی کشتوکاڵ لە هاوکاریکردنی جۆتیاراندا وایکردووە زۆرجار بەرهەمەکانیان خەرجی خۆیشی دەرناهێنێتەوە، لە ئەنجامی دەستوەردانی بەرپرسانی حیزبیش لە کاروباری دەروازە سنووریەکان و بازرگانیکردنیان بە هەموو شتێکەوە، بەرهەمی دەرەکی کاریگەرییەکی خراپی لەسەر بەرهەمی خۆماڵی دروستکردووە و زۆر جار بڕیاری وەزارەتی کشتوکاڵیش بۆ ڕاگرتنی هاوردەی بەرهەمێک جێبەجێ ناکرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی حاجی ئۆمەران.